خۆشێستانم سەڵای خۆی گەورەتان ئەویت بە خێر بنەوە چاوەندەکانی کاراکتەری دار دوو کاراکتەری نوێ مالاتی ئۆکەی ئێستا کاراکتەری دار دەکەین زارە نستا دەگرین و دەکەوێت تا خوارەوەی میستی و لە مۆدی سۆلۆ دەست پێ دەکەین. خۆشێستانم هاتوونێتەکەن کاراکتەرەکەمان تۆ دەست دەکا سیزن شەش دەستکینە دەست ساب دوو زار زاران پێنج چاوەندی داونەتێ و با دەست بکەین. خۆشەویستانم چالنجیەکەمان هاتوونێتە سەرەوەی کاتی دان سەچ دەکەین و چالنجیەکەمان ئێستا دەبیتن لە چێن دەرین لە سەرەوەی کاتینەوەکەی هەمومان ئێرە پێدەزانین. باشە ئەو برادەرش لێرانەیە باسی بۆ چالنجی دووەممان تام چالنجی دووەممان دەبیتن چل دامەژی لە حیواناتی بێنوز حیواناتەکە هەرچی بیتن ئیتخوا قەت زانین تان گورگ هەرێ شانسی منە زم عادەوەتەوە بڕک تاخیرە بەڵام چالنجەکە هاالێ ئۆکەی باسی بۆ چالنجی دوومان سێمان زانم چالنجی سێمان هاتوینێتە دەرێ یاخود لە پلیسن پارک ئاوەکو دەبینن یان لە لێزی لێک ئەو ناستە سەر ئەو دو شوێنە تەنەکەی بشێنین ئۆکەی یەک تەنەکە ئۆکەی ئەم دوو دەشێنەوە ئۆکەی ئەوەشمان تاکراچنە چالنجی سارەممان. خۆشێستانم چالنجی چارەمان دەینەکن و سای دوی سانەوەکەی پێنج زۆمبی بە پیکاکسی دەکوژین. باشە سای دوی سەنا لەناو ماپی هەموو دیارە ئەو جێ مۆرانە ئەو برادەرش لە چالنجی هاتێ وەرە لای وەرە لای وەرە لای لۆلە من دەدێ زەمات بیسکەکان ئاسان دەبنم بیسکە یەک کارکتەر یەک زۆمبی مادێ پێشۆی من کوژیت ئێدەلۆ بێ ئەخلاق شێستان و زارە هاتوونێتە شوێنەکی دی. باشە سای دوێس نێشت یەک زۆمبی بکوژین یەک یەک پیکاکسمان دەویست نەهێشت دی ئەوە تا جەماع پیرۆزە و بابچنە چالنجی کۆتامیمان ستانم کۆتا چاڵنج هاتوونێتە چێندەر مێستی میداس دەرێتن 200 مەتر لەناو مێستی میداسی بەپێی بڕۆ. باشە بە پێ هیچ ناکەین بەس بە پێ دەڕۆین و دێین هەر ئەو هاە ئەو دەزەم عادبێن ئەوانە بخۆن ئەوانە سریحترە وەڵام هاە هەرێوەڵە ئەو زۆر سەریا گەرەنانەمش فێرم پێە هاهای خۆشەویستانم چالنجی و کاراکتەرشمان خلاص کرد هەروەکو دەبینن کرۆچی لێهات ئەوە تۆتە دارمان خلاص کرد ئۆکەی لە چالنجی کاراکتەری ڕاجسی دەتانبینینەوە خواتان لەگەڵ.